ما بەستی سەرەکی ئەمە ئەوەیە کە زیندوکردنەکە لە پوری سلێمانی لەم ڕۆژەیە نەورۆز جەژنی گەلی کوردە نەورۆز یعنی جەژنی ڕاستەقینەی کوردی خۆمانە هەستاین بە زیندوکردنەکە لە پوری شاری سلێمانی بریتیە لە قاپ و قاچاق و ئەدەواتی کۆنی کە زەمانی زوو هەبووە هەمووی ماوە لەم ڕۆژەیە پشانی خەڵکێن کە کلتوری سلێمانی بەو شێوەیە بووە و خواردنەکان بۆ لەگەڵ شیرینیەکان لەگەڵ هەڵپەڕکێیەکە و پێشنگایەکی شاری سلێمانیشە.